روژی دوشەمە قۆناغی دووەمی سزاکانی ئەمریکا بۆ سەر ئێران دەچنە بواری جێبەجێکردنەوە. عراق و حەوت وڵاتی دیکە لەو سزانە دەبەخشرێن. دۆنالد ترەمپ سەرۆکی ئەمریکا لە بارەی دووبارە گەڕانەوەی سزاکانی سەر ئێران ڕایگەیاند لە پێنجی تیشرینی دووەم هەموو سزاکان دەچنە بواری جێبەجێکردنەوە. ترەمپ لە ژمارەی تایبەتی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر وێنەیەکی خۆی بڵاوکردەوە و لە سەری نووسیوە سزاکان لە پێنجی تشرینی دووەم دەچنە بواری جێبەجێکردنەوە. بابڕوای ترەمپ، ڕێککەوتنی ئەتۆمی ئێران خراپترین ڕێککەوتن بووە لە مێژوودا و باسەپاندنی سزاکانیش ئێران گورزێکی گەورەی بەردەکەوێت. ئاوکات ئەمریکا، عێراق و حەوت وڵاتی دیکە لە گەمەڕەکانی سەر ئێران دەبەخشێت. مەرجی بەخشینی عێراق ئەوەیە کە بە دۆلار مامەڵە لەگەڵ ئێران نەکات. ئەمەش کاردانەوەی ئەرێنی ئەو وڵاتانەی بەدوای خۆیدا هێناوە. ڕۆژنامەی شەرق الاوسەط لە ئازاری چەند سەرچاوەیەکی عێراقییەوە بڵاوی کردەوە لەلایەن دەسەڵاتدارانی ئەمریکاوە. ئاگادارکراونەتەوە کە ڕێگە بە بەردەوامی هاوردەکردنی پێداویستیەکان لە ئێرانەوە دەدرێت بۆ مەرجەی مامەڵەی پارەی ئەو ئاڵوگۆڕ و کەلوپەلە هاوردانە بە دۆلار نەبێت. باپی زانیاریەکانی پێگەی بلۆمبێرگی ئابوریاریەکە لە عێراق و تورکیا و هیندستان و ژاپۆن و کۆریای باشوور و سێ وڵاتی دیکە لەم گەمارۆیانە دەبەخشرێن کە ئەمریکا بەسەر ئێراندا دەیسەپێنێت و ڕێگەیان پێدەدرێت بەردەوامی بدەن بە کڕینی نەوت لە ئێران. ئاژانسی هەواڵی ڕۆیتەرس بڵاویشی کردەوە عێراق دەتوانێت وزە و غاز و پێداویستی خۆراکی لە ئێرانەوە هاوردە بکات، بەڵام ئەم مامەڵەیە بە دۆلار ناکرێت. ئاوکات بەرپرسێکی وەزارەتی دارایی عراق ئاشکرای کردووە کە ژمارەی حسابیەکیان لە بانک بۆ تاران کردووەتەوە کە تایبەت دەبێت بەو بڕاپارەی لە نێوان عراق و ئێرانەوە مامەڵەی پێوە دەکرێت. ئاوکات وەزارەتی دەرەوەی رووسیا ئیدانی سزاکانی ئەمریکا بۆ سەر ئێران دەکات و بەڵێنیش دەدات کە بواری بازرگانی و ئابووری لەگەڵ ئێران فراوانتر بکەن. سزاکانی ئەمریکا بۆ سەر ئێران سەرەڕای تونکردنەوەی ململانێ سیاسیەکانی نێوانیان کاریگەریەکی قوڵ و خراپی لەسەر ژیانی دانیشتوانی ئەو وڵاتە دروست کردووە و لە ئاگەری سەپاندنی خۆناغی دووەمی سزاکانیش پێشبینی ئەوە دەکرێت ناڕەزایەتی و ڕێژەی هەژاری و هەڵاوسانی ئابووری لەو وڵاتە هەڵکشانی زیاتر بەخۆیەوە ببینێت.